تایبەتمەندێتیەکانی هاوڕێ لە شوێنی کار. ئەچینە شاری هەولێری خۆشەویست کە لێوە بە شێوازێکی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان بەڕێز ناهید مشیرمان لەگەڵە کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین بۆ ئەوەی کە بە شێوازێکی ورد گفتوگۆ لەسەر ئەم بابەتە بکەین. خاتوو ناهید سڵاو لێبێت و بەیانی و باش. سڵاو لێبێ خاتوو ناهید. سڵاو لە ئێوەش بەیانی خۆتان باش سوپاستان ئەکەم دەست سوپاس بۆ ئەم دەرفەتە. سوپاس بۆ تۆ، ئێمە زۆر خۆشحاڵین کە لە شاری هەولێری خۆشەویستەوە لەگەڵمانیت ناهید با هەر بەوە دەست. خۆشحاڵم زۆر سوپاستان ئەکەم دەستان خۆش. زۆر باشە خاتوو ناهید با هەر سەرەتا بەوە دەست پێ بکەین با بزانین تایبەتمەندێتیەکانی هاوڕێ بە تایبەت لە شوێنی کارکردنا خۆیان لە چیا ئەبیننەوە واتە ئەو هاوڕێیانەی کە لە شوێنی کارا بەیەکەوە کار ئەکەن پێویستەکا چ تایبەتمەندێتیەکیان تیا هەبێ؟ دەستان خۆش سوپاس بۆ ئەم دەرفەتە وەکو وتم هاوڕێی کار هەموو یەکێک لە ئێمە زۆربەی زۆرمان لە شوێنی کار کار دەکەین یانی بە جدی ئەچیتە مەکتەبە مۆزەفی لە شوێنێکا فەرمانبەری لە هەر شوێنێکا بێ مەجموعەیە ڕەفیق و برادەر و هاوڕێ دەناسی. سەرەتا کە دەڕۆیت دیارە هەرکیو لە ژینگەیەکی تایبەت بۆ خۆی هاتووە، هەرکیو لە شوێنێکەوە هاتووە، هەرکیو لە حاڵەتێکی نەفسی یاخود نازانی ئەو کەسە نایناسی هەتا مامەڵەی لەگەڵا ئەکەی، هەتا لێی نزیک ئەبیتەوە، هەتا تەعامولی لەگەڵا ئەکەی، هەتا هەڵسوکەوتەکانی تۆ شارەزا بێت، تۆ هی ئەو شارەزا ئەبی. زۆرن ئەوەی کە فەترەیەکی دەوێت، کاتێکی دەوێت کە تۆ ئەو شەخسە بناسی بزانی کەسایەتی چۆنە، کەسایەتێکی هێمنە، کەسایەتێکی لەسەرخۆیە، یاخود کەسایەتێکی توڕەیە، یاخود کەسایەتێکی زۆر جار ئەڵێن موعەقەدە و بێ قسەیە و قسە ناکات و ئەو شتانە، یاخود کەسایەتێکی بەشوش و ڕووخۆش و ئەوەیە. هەموو یەکێک لە ئێمە کە ئەڕواتە ئەو شوێنە بە سەلام دەست پێ ئەکا، سەلام ئەکەی لە دەوروبەرەکەت و. خاتوو ناهید ئەو کاتەی کە تۆ باسیەکەی منێک کە ئەچمە شوێنێکی کار کارەکە بۆ من تازەیە جارێ نەک هاوڕێکان ئەو کاتە چۆنە یان ئەو خۆگونجاندنە دەبێت چۆن بێت لەگەڵ دۆزینەوەی هاوڕێی باشی تازە لە شوێنی کاردا؟ بەڵێ خۆگونجاندن وەکو وتم ئەبی ئەوەستیت فەترەیەک ئەوەستیت بزانی وەکو وتم کەسایەتیەکان چۆنن سەلام بەردەوام یەعنی یەکێک لەو کلیلی هەموو ئەو تەنگە ژەو یاخود ئەو ئاستەنگانەی نێوان هاوڕێکان دەکاتەوە سەلام کردن و بەیانی باش و ئەوەیە کە تۆ ئەڕۆیتە شوێنی کار سەلام لە هەمووی دەکەیت و کەس ئیهمال ناکەیت یەعنی بەڕاستی لە خۆتۆ عوقدە لە کەسێک ناکەیت. ئا و ئەوەی کە بڵێ ئەو کەسە لە خۆیەوە هەرچی دەم و چاوەکەی دەبینی ئەڵی وەڵا ئەوە لەوە چێ تووڕە بێ نا ئەو کەسێکی معقدە ئەو نا ئەوانە ناتوانێ ئەو بڕیار لەسەر هیچ کەسێک بی لە سەرەتاوە لە سەرەتای هەفتەی یەکەمەوە ئەو بڕیارانە بۆت قورسە بۆت زەحمەتە کە من ئەو بڵێم ئەو کەسە معقدە ئەو کەسە کەسێکی داخراوە ئەو کەسە کەسێکی تووڕەیە نەخێر. بە مامەڵە کردنی سەرەتا وەک وتم لێ نزیک بوونەوە، ئیهتیمام دان پێی، سەلام کردن لێی، ئەگەر پێویستی بە هاوکاری بوو هاوکاری دەکەیت، تا وردە وردە بزانی ئەو کەسانەی کە لە دەور و بەرتن کەسایەتیەکانیان چۆنە. بەلی. ما من ئەبێ وەک وتم خۆم تەوازونی خۆم ڕێکخەم، خۆم جارێ ئیهتیمام بە هاوڕێیەتیەکەی خۆم بدەم، بەڵێ. ئەوەی بزانم ئەو بەرامبەرم بیناسم کێیە، ئینجا ناتوانم لە خۆمەوە وەکو وتم بڕیار لەسەر خەڵک بدەم لەسەر ڕوخساری لەسەر جلوبەرگەکەی هی وایە ئەڵێم جلوبەرگەکەی ئای ئەمە باشە کەسێکی وا کەواتە بەم شێوە بەو خاتوو شێوەیە خاتوو کەسێکی ناهیدە. لوت بەرزە کەسێکی داخراوە کەسێکی بەڵێ بڵێ. ئەوەی من لە تۆ تێگەیشتم ئەوەیە کە لە سەرەتاوە تەکنیکێکت هەبێت هەڵسەنگاندن بۆ بەڵێ شوێنی بەڵێ کارەکەت بۆ ئافەرین هاوڕێی بەڵێ. کارەکەت بکەی. بەڵێ. پرسیارێکی تر ئەکەم بەڵێ تەکنیکێکی چەندە گرنگە بەڵێ چەندە فەرموو. گرنگە هاوڕێیەتی لە شوێنی کاردا لە ڕەگەزی بەرامبەریش یانی قوڵ بێتەوە تۆختر بێت نەک تەنها تۆ لە ڕەگەزی خۆت بێ بۆ مەبەستم لەوە کوڕ بۆ کوڕ پیاو بۆ پیاو ژن بۆ ژن یانی چەند گرنگە ئەم تێکەڵیە هەبێت بۆ ئەوەی لە ئەو ژینگەی کارە بۆ خۆت دروست بکەی تێکەڵاو بوون و تێگەیشتنی بیروڕا جیاوازەکان چەند گرنگە؟ هەر عەینی شتە هەر هاوڕێیەتی من و. ڕەگەزی وەک خۆم، ڕەگەزی بەرامبەریشم مادەم شوێنی کارە وەک خێزانێکی منی لێ دێ. بێگومان. ئەبێ بەو شێوەیە مامەڵە کەم، من لەگەڵ کەسوکاری خۆم مامەڵە ئەکەم، چونکە ڕۆژانە چەنێک ئەگەڕێمەوە بۆ ماڵ و بۆ ناو خێزانەکەی خۆم، ئەوەنەش ماوەی پێنج شەش سەعاتێک لە ناو دەوام و لە ناو کارام، ئەوانەش هەموو ئەبنە هاوڕێ و کەسی من. زۆرجار لەوە ئەچێ بڵێ هاوڕێی لەوێ کە هاوڕێی باشی وا دەگریت، پشت و پەنا و دڵسۆزی و بەوەفا دەرئەچێ، لە تەنگانەدا لەوەچێ کەسە نزیکەکانی خۆت وەکو ئەو هاوڕێیە نەبن. مەرج نیە وەکو وتم هەر هاوڕێکەم لە کچ بێ وەکو خۆم بێ، ئافرەت بێ وەکو خۆم بێ. نەخێر لەوەچێ کەسێکی بەڕێز وەکو برایە، وەکو مامۆستایەک، وەکو من ئیستا لە مەکتەبێک دەوام دەکەم، کەسێکی زۆر بەڕێزە لە شوێنێک کار لە شوێنێک ئیشم پێی دەبێ، تەکلیفی لێ بکەم یاخود لە سەفەر کردن یان لە شوێنێکا ئەویش هەر بە عەینی شت چەنە مامەڵەم لەگەڵ هاوڕێکەم وەکو ئافرەت مامەڵەم لەگەڵا کردووە و لێی نزیک بوومەتەوە ئیهتیمامم پێ داوە و سەلامم لێ کردووە و ڕێز و احترامم لێ گرتووە بە هەمان شێوەش ئەویش هەر وەکو کەسی خۆم وایە وەکو برایەکی خۆم وایە وەکو هاوڕێیەکی دۆستی عەمەلە هاوڕێی باشی ناو کارەکەمە لە داهاتووشتا ئەبینە ستافێکی لەوەچێ ستافێک بین بەردەوام من لە ژوورێکا لەگەڵ ئەوا کار بکەم کەواتە زۆر زەرورە و زۆر پێویستە منیش ئیهتیمامەکەم چەنە بۆ ڕەگەزی بەرام خۆم کراوەیم هەبێ گونجاندم هەبێ خەڵک لەگەڵیا ڕێکەوم ئەبێ لەگەڵ هاو بەرامبەرەکەشم کە هاوڕەگەزی من نییە یاخود وەکو من نییە ئافرەت نییە پیاویش بێ زۆر تەبیعی و ئاساییە مەرج نییە خۆ ئیتر ئەوە خەتی سوور نییە، خەتێکی وا نییە کە من ئیتر تەواو ئەوە سەلامی لێ نەکەم و مامەڵەی لەگەڵا نەکەم و چۆنی چاکی لەگەڵا زۆر باشە خاتوو ناهید ئێستا بۆمان دەرکەوت کە مامەڵەیەکی دروست و جوان لەگەڵی باش زۆر شت لێک دەداتەوە. زۆر باشە بۆمان دەرکەوت کە پێویستەکا بە شێوازێکی باش جیاوازی نەکەی لە نێوان ڕەگەزەکانا لە شوێنی کارەکەت پێویستت بە هاوڕێیەتی هەیە ئیتر ئەگەر ڕەگەزی خۆت بێ یاخود ڕەگەزی بەرامبەریش بێ با باسێک لەوە بکەین ئێستا ڕەنگە لە شوێنی کارەکەمانا هاوڕێیەکمان هەبێ کەسانێکی کەمێک توڕە بن لەگەڵ ئەم جۆرە لە لە تەبیعەتانە پێویستەکا چۆن چۆنی مامەڵە بکەین کاتێک کە تۆ زانیت لە شوێنێک کە کارەکەی ئەم هاوڕێیەت ڕەنگە هاوڕێیەکی زۆر دڵسۆز بێ زۆر دڵسۆزانە بۆ کارە بۆ ئیشەکەی کار بکات بە دڵەوە کار بکات بەڵام ڕەنگە هەنێ جار توڕەییەکی تیا دروست ببێ پێویستەکا مامەڵەی هاوڕێکانی تری یاخود هاوڕێکانی دەوروبەری لەگەڵ ئەم کەسەیا کە ئەزانن خۆی کەسێکی توڕەیە بە چ شێوازێک بێ؟ کەسایەتی ئەو کەسایەتیانەی کە توڕەن کەس نازانین یانی من نازانم بۆ توڕەیە جارێ بێ بزانم هۆکاری توڕەبوونەکەی چیە هیچ کەسێ وا نازانم لە خۆیەوە توڕە بێ. هەموو یەکێک کەسایەتێکی خۆی هەیە، لەوەچێ کەسایەتێکە پەیوەندی بە خۆیە بێ، خاسە، تایبەتە بە خۆی، ئەو توڕەیەی لە ماڵۆیە، لە ژینگەیەکەوەیە، مەسەلەن وەزعی دارایەتی، وەزعی نەخۆشە، حاڵەتێکی نەخۆشی هەیە، چارەسەرەکەی بە زەحمەتە یاخود نەخۆشێک لە ماڵۆی هەیە، یەعنی بیئەکەی، ژینگەکەی، ئەو ژینگەی کە تیایەتی هۆکارن بۆ ئەوەی کە ئەم کەسە لە تەسەروفاتیا توڕە دەرکەوێ بەدەست خۆی نیە مەجموعەیە زروف و هۆکار بۆتە سەبەبی ئەوەی کە ئەم شەخسە توڕە بێ یاخود نەفسیە هەر لە مناڵیەوە ئەم کەسە لە خێزانەکەیدا ئیهمال کراوە گرنگی پێ نەدراوە. یاخود فەرقی کراوە لەگەڵ خوشک و براکانیا زۆرجار ئیهتیمامێکی بەو شێوەی ئەو پێ نەدراوە بۆتە عوقدە لە ژیانیا لە هەڵی گرتووە هەر هەڵی گرتووە کەسێکی عدوانی و توڕەی لێ دەرچووە باشە باشە خاتوو نایدە. وەک وتم تووشی سەدمەیەک بووە حادیسەیەک تو لە ژیانا ڕووی داوە شتێکی ناخۆش لە ژیانا ڕووی داوە شتێکی خیانەتێک لە هاوڕێیەکی لە کەسێکی ئەمانە ئەوە وای لێ کردووە تەعەسوب و توڕەیی لە مێشکیا باشە خاتوو ناهید بچەسپێت و هەر کەسێک ببینێ وابزانێ ئەو کەسەیە نەتوانێ هاوڕێ بێ. نەتوانێ ببێ بە هاوڕێیەکی باش بۆت بۆ چونکە خۆی لە لە ئەسڵا لە بنچینەدا ئەو تەبعە توڕەی هەڵگرتوە وەک وتم لە دەرەوە هێناوێتی مەرج نیە یاخود غەدری لە کرابێ. باشە تۆ باسی هۆکارەکانت کرد خاتوو ناهید باسی هۆکارەکانت کرد باسی هۆکارەکانت کرد کە ڕەنگە ئەمە لە ژینگەی دەرەوە هۆکارێک هەبێت لەگەڵ خۆیان توڕەیی هێنابێتە نێو ئەو فەرمانگەیەوە ئەو کۆمپانیا و دامەزراوەی کە کاری تیا ئەکات چەندە گرنگە بەڕێوبەر. لەگەڵ کارمەندەکانیشی هاوڕێ بێت. زۆر جار دەوترێت یانی ئێمە قسە لەسەر ڕێژە ئەکەین، قسە لەسەر سەت لە سەتی هەموو بەڕێوبەرێک ناکەین. هەندێک لە بەڕێوبەرەکان دەوترێت ئەوانیش توڕەن لەگەڵ کارمەندەکان. چەندە گرنگە هاوڕێتیەکی پتەو هەبێت لە نێوان بەڕێوبەر و فەرمانبەر تاوەکو کارەکان بە باشی بەڕێوە بچن. پرسیارەکەم دیوێکی تریشی هەیە. پێشتر لەگەڵ هاوکارم ئەژین باسی ئەوەشمان کرد، چەندە گرنگن کۆمپانیاکان، فەرمانگەکان بیر لەوە بکەنەوە ئەو کەسانە دابمەزرێنن یان ئەو کەسانە بێننە نێو کارەوە کە زۆر هاوڕی یەکن، هاوڕی گیانی بە گیانی یەکن، چونکە ئەزانێ ئەم دوو کەسە تەواو لە یەکتر تێگەیشتوون، ئەگەر کار بکەن ڕەنگە بەرهەمی باش بەن بەدەستەوە، ئەمە چەند گرنگە ئەم دوو خاڵە؟ ئەو ئەوەی کە بەڕێزت باست کە مدیر مدیر یاخود بەڕێوبەرێک لە کا لە کارەکەی لەگەڵ ستافەکەی لەگەڵ ئەو ئیدارە و ئەو فەرمانبەر و ئەو مامۆستایانە چەندە هاوڕێ بێ بۆ ئەو زۆر زۆر گرنگە بۆ بەڕێوبەر زۆر گرنگە چونکە ئیش و کارەکان بە بە ئاقارێکی باشدا دەڕوا بە ڕێگەیەکی باشدا دەڕوا چونکە توڕەبوونی ئەو هەیک ئەو هەیکەلی ئەو کارەیە، مدیری ئەو شوێنەیە، بەڕێوبەری ئەو شوێنەیە، مەجموعەیە ستافی باشی لەبەردەستا هەیە، توڕەیی ئەو تەئسیر ئەکاتە سەر ئەوەی کە ستافەکە بە دڵسۆزی کارەکان نابەن بەڕێوە. ڕاستە. هاوڕێیەتی ئەو زۆر زۆر گرنگە بۆ ستافەکەی، مامەڵەی دروست لەگەڵیان، ڕێز و ئیحترامیان، سڵا سڵاو کردن لێیان، بەیانی باش کردن لێیان، بەداخەوە زۆر جار ئەچیتە شوێنی وا بەیانی باشیش دەکەی تۆ لەوە چێ جوابی سەلامەکەت نەدەنەوە ڕاستە. یاخود کە دێت مدیرەکە بەرەو ڕووت دێ یاخود دێتە شوێنەکەت سەلامت لێ ناکا و بەیانی باش لێ ناکا تۆ لێرەدا ناتوانی ئەوەندە دڵسۆز بی بۆی. بۆچی؟ دیارە هەر کەسێ لە شوێنی خۆیەوە من کاری خۆم دەکەم من کاری خۆم دەکەم ئەبێ ئەو ئیشە ئیشی خۆمە بیکەم بە دڵسۆزی و چونکە ئیشی خۆمە بەڵام گرنگی هەیکەلی قوتابخانەکە، هەیکەلی وەکو وتم بەڕێوبەرەکە، هەیکەلی ئەو بەڕێوبەری ئەو ستافەی بەڕێوە دەبا، زۆر گرنگە کە ئیهتیمام بە ستافەکەی بدا، ڕێز و وەکو وتم ڕێز ڕێز و مەکانەت هەر کەسە و مەکانەتی خۆی بداتێ، هەر کەسە لە شوێنی خۆی ڕێز و احترامی کارەکەی لێ بگرێ، کارە هی وا هەیە کارێکی وا دەدا مەسەلەن لە شوێنی کارەکە ئیشێک دەدا بەسەر تۆ ئیشی تۆ نیە یەعنی لێرەدا ئەو مدیرە ئەبێ ئەوانە بخوێنێتەوە کە ئەم کەسەش هەر کەسانێکە شەهادەکەی وەک تۆیە هەموو ئیشەکانیش ڕاستە تۆ لەو شوێنە مدیری بەڕێوبەری ئەو شوێنەی ئەویش وەک تۆ گەر باس لە شەهادات بێ هەر ئەویش هەمان شەهادەی تۆی لێیە لەو شوێنە، ناکرێ لە شەئنی کەم کەیتەوە، ناکرێ لە دڵسۆزی و لە ڕێز و ئیحترامی بۆ کارەکەی کەم کەیتەوە، لەبەرئەوەی کە ئەو لە مدیر نیە و لەسەر مێزێک دانەنیشتووە. ئەی بۆ کۆمپانیاکان خاتوو ناهید، بەشی دووەمی پرسیارەکەم، بۆ کۆمپانیاکان چەند گرنگن کە ئەو کەسانە هەڵبژێرن کە هاوڕێی یەکن؟ ئەو کاک ئاری ئەوەی ئەوەی کە وتت ویستم ئەم جا ئەو پرس جوابی ئەو پرسیارەت بدەمەوە بەڵێ بە دڵنیایەوە ئەوە گرنگە بەڵام ئەبێ ئەو شوێنانە کەرتی تایبەت بن چونکە یەعنی من کە ئەچمە کەرتی حکوومی موباشەرەیەکم و ئەچمە شوێنێک و نە مدیر من ئەناسێ نە ئەو من ئەناسێت. لەبەرئەوە ئەوەیان ناتوانی من هەڵبژێرێ کە من هاوڕێیەکی باش بم بۆ ئەو، هاوڕێیەکی دڵسۆز بم لەگەڵ مەجموعەی هاوڕێم بچم، بەڵام لە کەرتی تایبەتا ئەتوانێت، لە کەرتی تایبەتا ئەتوانێ مەجموعەی خەڵک کە ئەیانناسێ لە نزیکەوە شەهادە و دڵسۆزیان بۆ کار و زانستی و زانیاری تەوایان بۆ کارەکەیان دەزانێت، مەجموعەیە ستافێکی باش کۆ دەکاتەوە لە خۆی ئەوە ئیشێکی باشە ئەوە وتم لەوە چێ لە کەرتی تایبەتا بتوانێ ئەو کارە بتوانێ مەجموعەیە خەڵکی باش و خەڵکی دڵسۆز و خەڵک و هاوڕێی دروست لە خۆی کۆکاتەوە بەڵام لە کەرتی حکومیا وەکو وتم تۆ موباشەرەیەکە ئەڕۆی لە مەکتەبێکا ئەیکەی لە شوێنێکی کارێکا ئەیکەی نە ئەو وەکو وتم نە مدیرەکە تۆ دەناسێ نە تۆش ستافەکەی دەوروبەری دەناسی بە ڕۆژانە بە مامەڵەکردن بە سڵاو کردن، بە ئیهتیمام دان، بە ڕێز و ئیحترام گرتن لە یەکتری و بە یەکتری نزیک بوونەوە، بە سەرف، بە سەفەر و گەڕان و ئەوە لە یەکتری نزیک کە بوویتەوە هاوڕێکان دەناسیت و دەزانی چەنە ئەم کەسانە دڵسۆزتن و لەگەڵتا ئەبنە هاوڕێیەکی باش لە کارەکەت و زۆر باشە. خۆ ئەگونجێنی لەگەڵیان. جا هیچ کەسێک نابێ ئیهمال بەڵێ. کەی. جا بەڕاستی خاتوو ناهید هەر لە باجێکی با تر ئەگەر بێینە سەر ئەوەی باجێکە. کە بەڵێ. ڕەنگە بەڵێ. ئێستا لە شوێنی کارەکەت کۆمەڵێک هاوڕێی زۆر باشت هەبێ، بەڵێ. پەیوەندییەکی زۆر خۆش لە نێوانتانا بەڵێ. هەبێ. بێگومان وەک ئاماژەمان پێکرد لەگەڵ ئاری تەواوی ئەوەی کە پەیوەندیەکی باشە بوو کە هاوڕێتیەکی باشە بوو ڕەنگە بەرهەمێکی باشتریش پێشکەش بکەی لە کارەکەت بۆ ئەوەی کە ئەم پەیوەندیە باشە تێک نەچێ بۆ ئەوەی کە ئەم هاوڕێیەتیە بە شێوازێکی بەردەوام لە نێو هاوڕێکانی شوێنی کارەکەت بمێنێتەوە پێویستەکا بە چ شێوازێک مامەڵە بکەی چۆن چۆنی پارێزگاری لەم پەیوەندیە بکەی تاوەکو هەر وەکو خۆی بمێنێتەوە. بە سابت بوون و لەسەر ئەو سیفەت و هینەی کە خۆت هەتە دووڕوو نەبی، حاشا لە ڕووی بەڕێزت و بینەرەکانت دووڕوو نەبی لە مامەڵەت. ئەو مامەڵەی کە لە سەرەتاوە کردووتەوە بۆوەی کە نزیک بیتەوە لە دەوروبەرەکەت هاوڕێیەتیت گرتووە، قسە هێنان و قسە بردن لە نێوان تۆ و مدیر و ستافەکە و یاخود لە نێوان تۆ و ئەم هاوڕێکە بۆ ئەو هاوڕێکە نا، ئەو مامەڵەیە کە لە سەرەتاوە دروستت کرد و ئەو خێزانەی کە لە سەرەتاوە دروستت کرد و کردنت بە هاوڕێیەکی خۆت و لێی نزیک بوویتەوە ئەتوانی بە هەر بەو شێوازەی کە لە سەرەتاوە کردت بە ڕاستگۆیانە بە هاوڕێیەتی وەکو خوشکانە بێ برایانە بێ بەو شێوە بمێنیتەوە نە بە قسە هێنان و قسە بردن و ڕێز و احترامی بگری هەر وەکو خۆی ئیهتیمامی پێ دەی هاوکاری بکەی پێویستی بە هاوکاری تۆیە هاوکاری بکەی نە لەو ڕۆژای کە پێ لە سەرەتاوە ئەو هاوکاریت کردووە دوایی کە پێویستی بە هاوکاریەکە نەوەڵا مەجالم نیە و بۆم نیاکرێ و پێم ناکرێ دڵنیاشە کە پێت دەکرێ. ئەوە جۆرێک حاشا لە ڕووی وەکو وتم بەڕێزتان و بینەرەکانت جۆرێک لە دوو ڕووی جۆرێک لە دوو فاقەی جۆرێک لە ئەوەی کە مامەڵەکەت دروست نەبووە سەیری ئەم کەسە یانی خوێندنەوەی ترت بۆ دەکا جوان نییە لە کەسایەتیدا کەسایەتیەکی سێ چوار ڕووت هەبێ هەر ڕۆژێ و بە مامەڵەیەک لەگەڵ هاوڕێکان مامەڵە بکەی نا ئەو محافەزە کردن هاو پاراستنی ئەو هاوڕێیەتیە بەوەیە کە هەر بە ڕاستگۆیانە مامەڵەی دروست لەگەڵ هاوڕێکان بکەی بە هاوکاری کردنیان بە یارمەتیدانیان بە پشت بە لەگەڵیان دڵسۆزی نواندن لەگەڵیا لەگەڵ لە کارەکەت توڕە بوو لێی بوەستە ئیسراحەتێکی بەرێ تا هەقی خۆیە بڵێ حەقی خۆتە توڕە بووی بێدەنگ بیت هەتا سارد دەبێتەوە دوای بڵێ غەڵەتی منیش هەبوو تۆش غەڵەتی هەبوو سەیرەکەی ئەویش لە خۆی دەبورێت ئەو کەساتیە توڕەی کە هەیبووە سابت نیە لەو لەحزەیا وەک وتم شتێک تەئسیری تێکردووە وەک وتم لەوەچێ غەدرێکی لێکرابێ لە شوێنی کارەکەی هەقی لە حەزی لە شوێنێکی تر بۆ نەخراوەتەوە شوێنە پلە بەرزکردنەوە پلە ئەم شتانەی هەبوو هەیبوو بێ نەکراوە بۆی لە دەرەوە کێشەو مەشاکیلێکی تری هەیە ئەمانە هەمووی تەئسیری لێکردووە بەڵام کە تۆ هاوکار بووی هەر بەو سابتیە مایبوویتەوە لە سەرەتاوە هەر لە بچینەوە چۆن هاوڕێتیەکەت بۆ گرت مایتەوە لەگەڵی دڵنیابە ئەویش هەر بەو شێوەیە ڕاستە لەو لەحزەیا توڕە بێ بەڵام دوایی باشە. بەبێ ئەوەشی پێویست بە داوای لێبوردن کا سەیرەکەی دێ داوای لێبوردنیش ئەکا و زۆر ئیعتیادی هاوڕێیەتیەکە باشە وەکو خاتوو خۆی ناهید. دەبێتەوە بەڵام نەک ئەو بەڵێ. قسە بکا و تۆ قسە بکەیت و نیقاش لەم نیقاش لەو نیقاش لەو نا ئەو قسەی کرد و توڕە بوو تۆ بێدەنگ بە ان شاء اللە ئەو هاوڕێیەتیە هەر بەو شێوە باشە. دەمێنێتەوە کە ویستوتە و لەگەڵیا زۆر باشە خاتوو بەردەوام بن ناهید ان شاء دواین اللە بەردەوام پرسیاری بەو شێوە من دەمێنێتەوە. بەڵێ دواین پرسیاری من ئەگەر بە کورتی بەڵێ. وەڵامم بەیتەوە سوپاست دەکەم. بەڵێ زۆر جار فەرموو. بە تەنزێکەوە بە هاوڕێت بە هاوڕێی کارت ئەڵێی تۆ تەنها هاوڕێی کارمی واتە هاوڕێ و هاوسەفەرم نیت یانی گیانی بە گیانیم بەڵێ نیت جوانە ئا جوانە زۆر زۆر جار گرنگە ئەو شێوەیە بەکار دێ بەڵێ. بێگومان گرنگە لە شوێنی بەڵێ. کاردا هەمیشە هاوڕێی گیانی بە گیانی بین یان زۆر جار دەڵێت هاوڕێی کار هاوڕێیەکی کاتیشە تا ئەو ماوەیە لەگەڵتایە وەکو ئا عەقدێکی کۆمەڵایەتی وایە تا کاری لەگەڵاکەی دواجار کە کارەکە تەواو بوو هیچ پەیوەندیەک نامێنێتەوە ئەمە لە ڕووی دەروونیەوە دروستە ئەم بابەتە؟ نا نەخێر نەخێر ئەسڵەن ئەو بەکارهێنانی ئەو وشانە ئەوە ئەوپەڕی لە قیممەی هاوڕێتیەکە دەدەیت. تۆ بڵێی هەر هاوڕێی کارمی هەر لێرە هاوڕێین بە من چوومە دەرەوەی دەرگای ئەم ئەم شوێنە ئیتر من و تۆ لە هاوڕێتی نا ئەگەر واش بێ لە ئەگەر وا بێ تۆ چونکە ناکرێت و بەردەوام هەموو ئەوانەی کە لەوێن ببنە هاوڕێی گیانی بە گیانی عادەتەن یەک دوانێک ئەبن بە هاوڕێ بە گیانی بە بەلێ. گیانی بەڵام جوان نییە وشەکە بەکارهێنانی وشەکە بەکارهێنانی ئەوەی کە من تۆ هاوڕێی کارمی و هیچ بەس گرنگی پێدانی وا نازانم ئەو ئەگەر وەک وتم ئەو ڕاستگۆیە لە هاوڕێیەتی تۆ ببێت دڵنیابە لە هاوڕێی کار دەرەچێ بێتە هاوڕێی گیانی بە گیانی وەک وتم مەرج نیە هەموو ئەوانەی کە لەوێن لەوەچێ 30 40 کەس لە دەوام بە یەکەوە بی ما هیچ ئەوە ناتوانی بڵێ ئەوە 40 کەسە ئەبێتە هاوڕێی گیانی بە گیانی هەرێکی و تەبیعەتێکی هەیە هەرێکی و جۆرێک لە بیرکردنەوەی هەیە ناتوانی هەر عادەتەن وەک وتم دوان سیان چوار ئەبێتە هاوڕێی گیانی بە گیانی. بەڵام وەک وتم بەکارهێنانی وشەکە جوان نییە، ئەدەی لە قیممەی هاوڕێیەتیەکە تێکی دەدەی هاوڕێیەتیەکە گەر ڕۆژێ لە ڕۆژان پێویستی بە هاوکاری بەڕێزت هەبێ ئەو قسەیەی بیر دەکەوێتەوە و پشتت پێ نابەسێ یاخود تۆ هاو پێویستت بە هاوکاری ئەو بێ بە هەمان شێوە ئەویش ئەو قسەیەی بیرەکەوێتەوە و زۆر ئیهتیمام نادا بە قسەکەی تۆ یاخود هاوکاریەکەی تۆ لە بیری دەچێتەوە. یاخود لە بیری خۆی دەباتەوە یاخود ئەڵێ بیرم نەبوو حەتا تەلەفونی بۆ کەی ئەڵێ ئاگام لێ نەبوو لەوەچێ ئاگاشی لێ بێ بە ئانقەست تەلەفونەکەت لێ هەڵنەگرێ کە پێویستت بە لە شوێنێکی شوێنێکی ترا پێویستت بە هاوکاری ئەوە سەیرەکەی نا بە زۆر لە باش. ئەو هاوڕێیەتی ئەبێ پارێزگاری لێ بکرێ بە هەر شێوەیەک بێ من ئەمڕۆ لە قوتابخانەیەکم لەوەچێ هەفتەیەکی کە لە قوتابخانەیەکی بەڵێ. کە بم بۆ ماوەیەکی سێ چوار مانگێک ئەو هاوڕێیانەم هاوڕێی باش و ڕێک و پێک و هەموو ئینسانی باش و موحتەڕم ڕێز و احترامی چاکم لێ گرتوون ڕێز و احترامی چاکیان لێ گرتووم ناکرێ من بڵێم تەواو دوایی هەموو یەکێکمان ئازیزانی دەمرێت نەخۆشی لێ دەبێ هەموو شتێکی لێ دەبێ هەواڵی بپرسە بە تەلەفونێک بێ بە نامەیەک بێ بەسەری بکەوە دڵنیا بە ئەوە لەوە ناچێ ئیتر کە تۆ هاوڕێی چاک بی دڵنیا بە ئەویش لە کاتەکانی تردا تۆی لە بیر دەبێت و هەواڵت دەپرسێ.